بینرانی خۆشەویست بینرانی بی ئەم سی ئەم کاتتان باش. ئێمە جارێکتر لە بەرنامەی شێف لە هۆتێل شاری جوان یان گران میلانیۆم بە خۆشەویست ها دەبینەوە. ئێمە ئێستا لە ڕێستۆرانتی 360ین. ڕێستۆرانتی 360 ئەکەوێتە قاتی سەرەوە، واتە بەشی هەرە سەرەوەی هۆتێلەکە کە لێرەوە توانی هەموو شاری سلێمانی ببینی. لە هەمان کات ئەم ڕێستۆرانتە لە ساعت 12 بۆ 12 شەو کراوەیە. بۆی کە خەڵکی شاری سلێمانی ئاشنان بن بۆی کە لە ئەم ڕێستۆرانتە چ خواردنێکەیە و خواردنەکان چۆنن چۆن پێشکەشەکەین لەگەڵ شێفێک شێف سوبحیە لێرە هەندێک گفتوگوەکەین و ئەتوانین شێف سوبحی زەڵاتەی فەتوش لەگەڵ جەجیر بۆ ئێمە دروستەکە. دوای ئەوە ئەچینە سەر مێزەکە کۆمەڵی خواردنی گەرم حاضر کراوە. دەبەرەوەی مەجای بەرنامەکەمان کەم بوو، نەمانتوانی لە هەموو پرۆسێسی خواردنەکانە لەگەڵتان نابین. بۆ یە سا دەزەکەین بە دووسکردنی دوو زەڵاتە شێف سوبحی دەزەکە بە دووسکردنی دوو زەڵاتە. لەبەرەوەی ئەو کوردی نازانێ بۆیە من لەگەڵەوە بارەوی قسەکەم لە هەمان کاتتە هەوڵەیەم کە تەرجومێکم مەرحەبا شێف. شو ڕەحتان من نەلیۆم ئەمڕۆی مە زەڵاتەی جەرجیر و فەتوش دروستەکەین. تفەڵ شێف، حەڵەتە قساڵ دەکەم سەنە شەڵ شێف 25 ساڵە ئیشەکە لەم بوارەیە لە بواری شەفیە وە نیشتەغەڵ توێ بەلە سووریا نا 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 وشتەغەڵ کەمان فی بلدان وخرەوە لە بەس نا شێف لە سووریا لە هۆتێل کاری کردووە بە هەمان شێوە 5 ساڵە لە سلێمانی کاری کردووە لە هەمان شێوە ئەزموونێکی 25 ساڵە. ینی ئەندە خبرە کافیە بنسبە لل نام هەل ممکن تشرحنا كيف عملت كيف راح تعمل السلطه؟ هو سلطه الفتوش بتتميز بالخضره تبعيتها. نعم. مش بالطماطه والخيار. الخضره اللي هي مثلا خس، نعم، نعناع، بصل، فلفل ملون، نعم، الخيار، الطماطه، نعم، والفجل والبخره. نعم. طبعا سلطه الفتوش كيك لو زلطانه كزور سوزواتي تابكاريك كاهو خيار تماتا هەروە ئەتوانین بۆ ئێمە تور بەکاربێ لەگەڵەوە بزانم بەڵێ پەلپینە شێف بەکاری هێناوەکە پەلپینە زۆربەی لە ڕستۆرانتەکان زڵەت پەلپینە بەکارێنن، بەڵام ئەم پەلپینەشی لەگەڵا بەکارهێناوە بەسینی ئەنی شفت فی مەتاام من پەلپینە مافی مع سەڵەت ئەنی ما شوفە الاساس نرجع لاساس سلطه الفتوش هي سلطه فلسطينيه بالاساس. نعم اكيد. اهم شغله فيها هي البينا. طبعا زلاتي فتوش ميجوكي قريتو بوراتي فلسطين ك سالتاي درزبوني وزلاتي لي بوا لهمان كاتا بالبينا يكيك لاساس كان لنا او زلاتي بوا زوغرين كاتا كدرس كان بالبينا اغتيابت تامي جاوس تريبت. والحمد تبع الفتوش تكون السماق والخل ودبس الرمان. نعم. طبعا السماق لقال خل هروها هنار بابلين روبي هنار بكاري يعني لقال بويكا كاتيك او زلاتا تيكالك لي بو خوشك لي حتى تامي كي خوش بيت. نعم. نعم. حضرتك من سوريا. من سوريا من حلب. من حلب. شو المشهور بالحلب؟ حلب مشهورة بالكبة الحلبية؟ هي مشهورة بكل الأكل يعني. نعم. حلب بيقولوا لها أم المحاشي والكبب. نعم. طبعا شيف خلقي حلب، حلب كاتي خويا كيف ولا شارع خوشكان هم لروسيا حتوا وأوانيش بهمان شيو كوتشون لشارع سليماني خوارني جواسي اللي بهمان شيو ولا حوريت هر شارع وهر ناوتشيك لسوريا ناسا وبوي خوارني جواز جورا جورا يعني. خلصنا السلطة. إما أنت له شوي خبز. زلاتة فتوش توابو دعوة كزلاتة كتوابة توين نان ناني بو بكار بيني
هندی کس نان کل رونا سوله کاتوا ولی مگر امنا نه لفرنا لفرنا ببرجت رونی پیونه به زیتی زور پیونه به باشتره بلام به هر دو شوازه که اصایی نه نه و ججیر زلاته فتوشه که با شوه اماده بو که که تکی زوری نویست اصا زلاته شف زلاته ججیر دوشده که لبروی هم زلاته که تکی زور نویست چون کشتکان پیشتر اماده کرده بو عادی تام استورانتکان پیش اوی که خلق بید ئامادەکاری خۆیانەکەن شتەکان حاضر دەکەن بۆی کاتێکە مشتەرێکە هات کاتێکی زۆر زۆر چاوەڕێ نەکات شەرعیە شێوازی شەرقیە ئەم با بڵێن ئەم شێوازە دروست دەکا کە لەگەڵ جۆرجیرەکە پیاس تەماتە و لەگەڵ سماق تێکەڵەکە ڕۆکە شەرقیە تختلف عن ڕۆکە الغەربیە ڕۆکە الغەربیە خەل بەلسەمیت فەتۆر ڕۆکەی غەربیش هەیە ئەنجیجەری غەربی کە ئەوان لەگەڵ بەلسەمی دەتوانن پەنی لەگەڵ پەرمەزانی شا بەکار بێت زەیت زەیتون زەیتی زەیتون و هەروەها ئاوی لیمۆی بەکارێنە ئەم زەڵاتانە شێوازێکی تایبەتە یعنی ڕۆژهەڵاتی ناوەڕاست بە تایبەتی لوبنان و سووریا شێوازی زەڵاتی جۆرە جۆران هەیە بە هەمان شێوە ئەوروپیەکانی یان بڵین یۆنانیەکانیش کە مەبەسمەوەی هەر کیشوەر و وڵاتێک شێوازێکی تایبەتی خۆی هەیە هەم لە دروستکردنی زەڵاتەکە وە لە ڕووی تامەوە بۆیە زۆر گرنگە کاتێکە خەڵک دەچێتە هەز وڵاتێک تامی خواردنانەکە بۆ ئەوەی کە بزانێ ئەوان چۆن خواردن ئامادەکەن هەل لە خەڵەس نەمن ساڵاتە ئێستا خواردن زەڵاتەکان هەردووشیان تەواو بوو زەڵاتەی فەتوش و جەرجیر ئێمە بۆ ئەوەی خواردنە گەرمەکان ببینین ئەچینە سەر مێزەکە لەوێ سەری خواردنە گەرمەکان ئەکەین لەگەڵ شێف سۆپی و هەروە کۆمەڕی هاوکاری تل لەوێ چاوەڕێمانەکەت سەدەرشێ زانستایم مێزی سەڵاتەکە با بڵێن مێزێکە بۆ مقابلاتە حازر کرا و رازان نەرراوەتەوە ئەوەی کە من بەلام و جوانە سەیرەکەم کە ڕەنگی جۆراو جۆر هەیە واتە مێزەکە ڕەنگاو ڕەنگە خۆی لە هونەری خواردن دروستکردن ئەوەیە کاتێک کە تۆ لە ڕێستۆرانتەکانی یان بتوێ ڕێستۆرانتی بکەیتەوە بێ ئاگا لەوە بێ کە مشتەرەکە پێش ئەوەی کە مایدی تێر بێ چاوی تێر بێ واتە دیزاین ڕازانەوە بۆن تام و کوالیتی شێف ممکن تشرحن نشوية بخصوص السلطات الالماس سلطة الجرجير نحن حكينا عنها أن هنا سلطة خضراء أو سلطة خضار نعم أيضا عن الخضار الموسمية اللي موجودة بكل الموسم نعم عندنا هنا سلطة 360 هي سلطة تمر عبارة عن تمر محشي بجبنة بيضة نعم وله صوص خاص بنحطه عليه مع الجرجير نعم تبوله فتوش نعم طبعا او سلطانه کلی را دوست که آر سلطه جورا و جورا ججیر ورزی به همان شوه او سلطه که پیلان 360 خورمه تیه های لگل نوی خورمه پنیری تیه های اتر تبوله های و فتوشی شه به همان شوه بینین کومل زلطه تر یا مقابلات تریش دن راو نعم هنه البابا غنوج بابا غنوج هو باذنجان نعم وعندنا المطبل نعم بس كمان باذنجان المشوي بس مع الطحينه واللبن نعم
بابا غنوش بابا غنوش باینجان بابا لن باینجان ببرجاوی هر وها اکری لگل سوزواتا به متبل اما این هر باینجان بلام لگل آردو پیگاتا که جاوستره جاجی بله اول نفیار بلاما مال شویت و حموس نه جاجی که جاجی که بابا لن لگل شویتا جاجی شوازی زور جاوازی هست من بلای منو یونانی کن که کات جاجک یان پیان تاجیکی او اندروسی کن زور خسته و بشه از اینکه جوان دروسی کن اوش تیکی جوانه لهمان کات حمصی شهلی را شیفی و دیچ قصه که لسر که کاروخ اما ماستی کوری بکاره یعنی با جاجک یکم زلاته کنیش به همان شوی شوی نکنی در هموی زلاته فریش که طلبیات او کات دروس تکره و باشترین نوعش موادش بکاره یعنی زیتی زیتونی اکسترا ورجین بکاره یعنی خورما عجوه که فعلا نوع هر باشکان رستورانتی سی سوشالس جوانترین لیمنی هیا و دابتی بشوان همو شاید سلیمانی لیو دیارو اتوانیت لیمنی که جوانی هیا من بینم که هر وحا زلاتکانش بشوازی که جوان دان دراو بیگو من تامو چه جشی باشی اول بار رمضانش خلق اتوانه لم زلاتان پیش و اینان خواه مثلا نیو ساعت که از جمعه پیش و زلات سوکه کاته که بخواه هم با معیدات یعنی پیش خواردنی خورس اگر او زلاتان اپا خراب نیه اتو این سب چین سری خواردنه گر مکان که این لیوش توزه زیاده گفتو گو بکن مل دلشو شیفی و بیان خوار نگر مکان لیره آمده خوارنی جورا و جورا من کسی ری خوار نکان نکم یعنی میکس اکرا و لینی ما خوارنی کردی و خوارنی سوریا بلان پیش رو من حزکم چند پسیاره که کاد که باز شهری جوان نکره و به تایبتی ام رستورانتی که لهمو سلیمانی و دیاره به های اوی که به شوازه که خر دیزاین کرا و لهمان کاد اصورت ها خلق واتیگا لناو شاری جوانه به تایبتی لحوتیل شاری جوان یعنی گرام میلانیوم نرخی خواردن لرستورانت کن زو گرانه یعنی من به هوی اوی که ماوی لیره کارم کرو از مونی که تارا باشم ها بولی همیشه خلق بر دوام او هم پرسیار کدو ایم لو من بیستو تو کرد لفلان رستورانت سیری نفر خواردن 100 دلاریان زیاد برو سروه اتوانی برایز لسن سعر کن توازی زنی من بیتی؟ بیکو من خوار نکانی اما ما قلبان هیا قلی کردیا کلاشیر من هیا کلاشیری کردیا برنج برنجی کردیا مریشکی فریشا اما نه سعریان جاواز لگو شونی درا شونی کلوانه بستو بکار بیرم بزیم فریشا او خویل کرینا هر گرانا سعر کانی امش بو ایرا زور زور مناسبه اما سید مینوی من هیا که کارو سید مینوی گرانکان با 45 دولارا تقریبا 5 سلاتی لگلایا لگل شش حو خواردنی گرم با قوسی و کباب و نشویات و شیرینی حتی وکو 30 دلاریش من هیا که امش به همان شیا و چوار یعنی کمترین نرغلایا و چند؟ 30 دلاره سید مینو چوار 5 مقابلاتی لگلایا چوار خواردنی گرمی لگلایا هر دانکان قوزی مریشکا مشاوی لگلایا محلویشو کارت سید مینو پیگاتو پیشتر بله پیگاتو سید مینو یعنی بابل مقابلات زلات خوردنی گرم هر وار شیرینی لگال چاو قاو آنه ای بگو من یعنی سیر کن مکویه زور گنجا و شتی باش بکه ویسن او زنیاره که خلق بزنه که لروی نرخ و حتی بتوانی یه راستی بینم رستوران تا چون که دیمنه کی جوانیه ولی همان کاتا با خزان ایواران شوینه که خوشه اتو این سر خواهر نگر مکان توزی خسب کنی؟ اما بریانیه که کاروخ بریانی کردی؟ بله بریانی کردی امریش که تیه اولا گل برنجی درجه و بزلیه و بهاراتی قاوی بله بهارات قاوی که تیه کلا یکا امش برجاوا برجاوی مشکل کبابه بالا امریش که اروها تکی گوشتا بله امش کلاشری کردی از هنگه ایتی کردی بله کردی بله امش قوزی
مریشکا به برنجی کردی او شر برنجی کردی کردیا نک برنجی خربت همش کوبیا ناقی بل ناقی قیمتیه او شر گوشتی خو معنم اما ساوری سورا امش قوزی خو معنا به برنجی کردی او همش قلا لگل آوکی و بشلکانو بانجش لی بانجانو کولکو فاصولیو اما او خواردنانه که خلق زور دعوائکات و خلق زور حزیلیتی البته خواردنی تشان زورا خواردنی غربیش یعنی استیکاتو شد یتر اوی که به پیویست بانزانی امانه بو درست که اوی که خلق زور حزیلیتی دعوائکات اوی لیره خواردنی کردی لگل خواردنی سوری هر وها بشه که کم لخواردنی غربی اگر میوانه کن داره کن خوانی غربیش تنها به من شو. زور باشه، زور باشه. راستی من سپاسیوی یواکم شف صبحی و شفیوا. لکوتای من برنامه که کوتای من پیانه. هیوا دارم که بینرانی خوشویز زنیاری یا سودی کنم برنامه ورگتبه لهم با رستوران تکه و چونیتی و خوارنانی که لیر دروز دکن تا برنامه شیطر هیوای بختواری و شادومانی با همولای خواتان نگل بین